لەگەڵ پیشەیی بوونی کۆمەڵگا و هەروەها کاریگەری مرۆڤ و کاریگەری زیانە سروشتیەکانیش لەوانەیە کاریگەریەکی زۆری لەسەر ئاژەڵەکان دروست کردبێت بە دەرەجەی یەکەم لەوەی کە لە ئێستادا بەپێی ئامارێک زیاتر لە یەک ملیۆن جۆر ئاژەڵ لە جیهاندا بوونیان نەماوە سەرکۆ. بەڵێ بێگومان گۆڕانکاریەکان بەتایبەتی ئەو گۆڕانکاریانەی بەهۆی کەش و هەوا یاخود زیانەکان زیانە مرۆیەکان بێ یاخود زیانە سروشتیەکان بێ ئەمە هەمووی کاریگەری بەجێهێشتووە لەسەر هەم دارستانەکان هەم لەسەر ڕێژەی ئەو گیانلەبەرانەی کە لە ناو سروشتا هەن و کە پێیان ڵێن گیاندارە کێوییەکان، لەسەر خشۆکەکان، لەسەر ئەوانەی کە لە ناو زەویان و وەکو کرمەکان و وەکو کۆمەڵێک لەو گیانلەبەرانەی کە هەمیشە پێویست بووە بۆ زەوی کە کار لەسەر جارێکی تر تازەبوونەوەی زەوی بکات. بەڵام ئێمە ئەمڕۆ بە گشتی بزانین ئایا زیانە سروشتییەکان زیاتر باڵی کێشاوە یاخود زیانە مرۆییەکان یان زیانە دەستکردەکان؟ یاخود هۆکاری ئاگرکەوتنەوەکان ئەمانە تا چەند کاریگەری هەیە کە هەموو ساڵێ لای خۆشمان ئەمە دووبارە بێتەوە چەند هەوڵیشی لەگەڵا درێت چەند ڕێگە چارەی بۆ دۆزرێتەوە بەڵام هەر کۆمەڵێک گرفتمی بۆ لەلایەن هاوڵاتیان و دەستی مرۆییەوە تیایەتی کەواتە بە کۆی گشتی هەم لایەنە سروشتیەکەی و هەم لایەنە مرۆیەکەش ئەمڕۆ گفتوگۆی لەسەر کەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا سۆران حەمە عەلی وەکو چالاکوانی بواری ژینگەیی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. مامۆستا گیان زۆر بەخێر بێی بەیانی باش. بەخێر بێیت. زۆر سپاس بۆ میوانداریەکەتان. سپاس بۆ ئامادەبوونت. مامۆستا ئێمە باسی ئەوە کەین گۆڕانکاریەکان بەردەوام ساڵ بە ساڵ زیاتر ئەبێت و ئەوەشی کە بەردەوام کۆنفرانس و توێژینەوەی لەسەر دەکەن لە وڵاتە پێشکەوتوویەکان بەداخەوە زیانە مرۆییەکان زیاتر دەستی تیایە لە پیسبوونی ژینگە و گەرمبوونی گۆی زەویە کە ئەمە گفتوگۆیەکی گەرمە لە جیهانا. ئایا زیانە سروشتیەکانیش پاڵپشتی لایەنە مرۆیەکە ئەویش بەشێکی تر نییە لە زیانەکان بۆ سەر گۆی زەوی و بۆ سروشت و بۆ ژینگە و بۆ گیانلەبەرەکان؟ بەڵێ وەکو ئاماژەت پێیا زیانەکان ئێستا زۆر بوون و چەند هێندە بوون و بە هەمان شێوە ژیانە ئەو زیانانەی کە سروشتین کاریگەریان هەیە لەسەر کۆی ئەو زیندەوەرانی کە لە سروشتا هەن بەڵام ئەگەر بەراوردێک بکەی لە ئێستایا زیانە مرۆیەکان ئەوانەی کە دەستی مرۆڤی تیایە زۆر زۆر خێرا بووە یان ئەو هۆکارانەی کە مرۆڤ دەستی خستۆتە ژینگە و ئەو پیس بوون و لێکەوتانەی کە بەهۆی مرۆڤەوەیە وای کردووە کە کاریگەری زیانە سروشتیەکانیش ئەو هۆکارە سروشتیانەی کە زەرەریان هەیە بۆ ژینگە چەند هێندە ببێتەوە. زۆر باشە ئینجا سەرکۆ بەپێی ئامارێکی دیکەش ئێستا 35% ی بەستەڵەکەکان لە جیهاندا تواونەتەوە کە ئەمەش هۆکارێک بوو بۆ ئەوەی زیاتر لە 900 جۆری ورچی کە لە بەستەڵەکاندا ژیاون لەناو بچن ئایا لە هەرێمی کوردستانیش بەهۆی گۆڕانکاری کەشوهەواوە کە ئێستا گەرمبوونی گۆی زەوی باسێکی جیهانیە ئەمەش کاریگەری ئەبێت لەسەر نەمانی ئاژەڵەکان لەناوچوونیان؟ بەڵێ ئەوەی کە باس کراوە بەو شێوەیە ئەوە شتێکی عامە بەڵام کە ییتە سەر بۆ نمونە سەر هەرێمی کوردستان بەڵێ بە هەمان شێوە کاریگەری زۆر زۆر خراپ هەیە بۆ نمونە لەم چەند ساڵانەی دوایە ڕێژەی ئاو لە ئاو لە شاخەکاندا لە ناوچە سروشتەکاندا زۆر زۆر کەم بووەتەوە ئەمە جگە لەوەی کاریگەری ڕاستەوخۆی دروست کردووە لەسەر مرۆڤ بە هەمان شێوە لە شاخەکانیشا کاریگەری ڕاستەوخۆی لەسەر ژیانی ئاژەڵ و باڵندە کێویەکان بە هەمان شێوە دروست کردووە یانی ئێمە بۆ خۆمان لە شاخەکانە توێژینەوەیەکەین سەیرەکەین بۆ نمونە ئاوێک هەیە بە قەترە قەترەیە کەچی سەیرەکەی حەیوانات لەسەر ئەو ئاوەکەن بە شەڕ لە ڕێگەی ئەو کامێرانەی کە دامانناوە دەرەکەوێت بۆیە زیانەکان زۆر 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 زۆرن و لە کوردستانیشا بێگومان ئەمە ئەگەر بەردەوام بێ بێتە هۆی ئەوەی کە چەندین جۆری ئاژەڵ ئێمە لە دەست بدەین یان ڕێژەکەیان بە شێوەیەک کەم ببێتەوە کە نزیک ببێتەوە لە فەوتان. باشە مامۆستا زۆر کات ئێمە ئەگەر لای خۆمان باس بکەین یانی زۆر جار ئێوە وەکو چالاکوانی ژینگەی زۆر هەوڵێن یانی زۆر هەوڵێن کە جارێکی تر گیانلەبەرەکان بە ژینگەی خۆیان ئاشناکەینەوە یاخو وازیان لێ بێنی با لە ژینگەی خۆیانا بن کە هەمیشە ئەم پرسیارەمان کردووە چەند گرنگە ئەم هۆشیاریە نەک بۆ تیمێک نەک بۆ کۆمەڵێ چالاکوان ئەم هۆشیاریە بۆ گشتی بێت یانی منێکی وەکو هاوڵاتیەکی سادە کە نمونەیەک سەردانی قەرەداخەکەم سەردانی ئەو قۆپیانە ئەکەم هۆشیاری ئەوەم هەبێ کە ئەم ئاژەڵە کێویانە لەوێن با زیانیان پێ نەگەیەنم ئەگەر سوودیشم نییە بۆیان. خۆی سەرچاوەی هەموو مرۆڤ کێشەکان مرۆڤە یانی ئەگەر ئەگەر ئێمە بتوانین یانی هاوڵاتی بە شێوەیەکی گشتی بتوانێت بە شێوەیەکی تەندروست مامەڵە لەگەڵ سروشت بکە سروشتی هیچی پێویست نییە یانی پێویستی تەنانەت بە چالاکوانیش نییە یانی بۆ نمونە ئەگەر دارستانێک لێی بگەڕیت ئاگری تێبەر نەیت ئەگەر دارەکەی نەبڕیتەوە ئەو دارستانە خۆیە بوژێنێتەوە ئاژەڵێک ئەگەر ڕاوی نەکەیت ئەگەر نەیکوژیت ئەگەر مشکلەی بۆ دروست نەکەیت ئەو ئاژەڵە خۆی بە سروشتی ڕێژەکەی زۆرەبێتەوە یانی هۆکارەکان هەمووی ئەگەڕێتەوە بۆ دەستێوەردانی مرۆڤ بۆیە ئەم هۆشیارە زۆر زۆر گرنگە ئەگەر هۆشیارەکە هەبێت. یانی سروشت خۆی زیرەکە پێویستی بە هیچ شتێک نییە تەنها ئەوەی کە گرنگە ئێمە بتوانین ئەو زیانانەی هەمانە بۆ سەر سروشت کەمی بکەینەوە. زۆر باشە لە هەندێک لە وڵاتەکاندا بۆ پاراستنی جۆرە ئاژەڵێک لە لەناوچوونیان ئەیانهێنن لە باخچەی ئاژەڵەکاندا ڕایانئەگرن کە لە جیهانا زیاتر لە 10,000 باخچەی ئاژەڵان هەیە بەڵام ئەبێ لە ژێر ستاندارتێکا بێت و کواڵێتێکی باشی هەبێت ئایا لە هەرێمی کوردستان ئەم باخچەی ئاژەڵانەی کە هەمانە ئەو کواڵیتییان هەیە کە ئاژەڵەکان لەوێ پارێزراو بن؟ بەداخەوە ئەوەی کە ئەچێتە ئەو پرۆگرامی کە بۆ نمونە ئاژەڵێک کە نزیکە بێتەوە لەوەی لەناو بچێ پێی وترێ captive breeding یانی ئەبرێتە شوێنێکەوە و بە شێوازێکی ستاندارد وای لێ ئەکرێ ئەمە زیاد ببێتەوە و دووبارە بناسێنرێتەوە بۆ ژینگە بەڵام ئەوەی کە لە وڵاتی خۆمانە هەیە یانی باخچەی ئاژەڵان یانی ئەتوانین بڵێین بەس بۆ لایەنی مادی و داراییە ئەگینا هیچ بنەمایەکی ژینگەیی نییە و زەرەری زۆر زۆریشە یانی ئەمە خۆی ڕێخۆشکەرە بۆ بازرگانیکردن بە باڵندە و ئاژەڵە کێویەکانەوە یانی لەوە زیاتر ئێمە بە شتێکی زیاتری نابینین وەکو کەسانی کە لە بواری پاراستنی ئاژەڵ و گیانلەبەرە کێویەکانە ئیشەکەین و یانی ئەگەر باشترین شت ئەوەیە بۆ نمونە تۆ پارکێکی نیشتمانیت هەبێ بۆ نمونە شوێنێکی وەکو قەرەداخت هەیە شوێنێکی وەکو دەڤەری بەرزانت هەیە ئەمانە بە شێوازێکی ڕەسمی بیکەی بە ناوچەی پارێزراو ئاژەڵەکان خۆیان بە سروشتی لەویا بن نەک تۆ بۆ نمونە ورچێک بێنی بیکەیتە قەفەزێکەوە لە کوێ لە بۆ نمونە شاخی پیرەمەگرو نابێ و لە کوێ لە قەفەزێکا بێ یانی ئەمە یانی مەبەستەکە لێی تەنها بازرگانیە گینا هەر وەکو چالاکوانێکی بواری ژینگەیە توانم بڵێم کە ئەمە زیاتر وەکو زیندانیەکە بۆ ئاژەڵەکان. بەڵێ یانی ئەمە بە هیچ شێوەیەک سوودی نییە لە ڕووی ژینگەیەوە و بگرە زەرەریشی هەیە و هانی ئەوەش ئەدا کە ڕاوکردن و بازرگانی کردن پێوەیە بۆ نموونە لەوانەیە ئاژەڵەکی وەکو گورگ وەکو پڵنگ وەکو ورچ ئەمانە لە شاخەکانی کوردستانە بە تایبەتی پڵنگ بۆ نموونە کە دەگمەنە لەوانەیە ئەمە وا لە خەڵک بکات کە بێچووەکەی بگرێ و بیهێنێ بۆم شوێنانە کە ئەمە کاریگەریەکی زۆر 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 خراپی باشە هەیە. مامۆستا زۆر جار ئەمەی کە لە دیمەنەکانیشا ئەیبینن زیانە سروشتیەکانیش کاریگەری هەیە بۆ بەڵێ. نمونە کەوتنەوەی ئاگر ئێمە هەموو هەوڵێکمان ئەوەیە نەمامێ زیاتر ڕاستە. بنێژین بەڵام بەداخەوە کە ئاگرێک ئەکەوێتەوە سەدان نەمام لەناوەچێ لەگەڵ ئەم سەدان نەمامەیا چەندین گیانلەبەریش لەناوەچێ یانی گیانلەبەر لە شتێکی بچووکەوە هەتاوەکو گیانلەبەرێکی گەورە ئەمانەی کە لە دیمەنەکانا بەڵێ. ئەیبینین هەندێ لەو چیانە ڕووبەری چەندین دۆنمە ئەسووتێ ئەمانەش کاریگەری لەسەر کەمبوونەوە هەیە لە گیانلەبەرەکان و لەسەر سەوزایی و درەختەکان. بەڵێ ئێستا لەسەر ئاستی جیهان یەکێک لەو کێشانەی کە بەرۆکی زیندەوەران ئەگرێتەوە لە دەستچوونی نیشینگە ژینگەیەکەیانە. لە هەرێمی کوردستانیشا بە هەمان شێوە ئەمە کاریگەریەکی زۆر زۆر خراپی هەیە. بۆ نمونە ئاگرکەوتنەوە ئەگەر بە پێی سەرچاوە زانستیەکان ئێمە لە ساڵی لە 1990 وە تا 2018 ئێمە لە نزیکەی 50% دارستانەکانمان لە دەست داوە کە ئەمە وەکو ماڵی زیندەوەران وایە و جگە لەوەی کە کاریگەری هەیە لەسەر ئەو ئۆکسجینەی ئێمە و جگە لەوەش سووتان ئەبێ ئەبێتە هۆی ئەوەی کە ئەو چەندین جۆری ئاژەڵ وەکو ئێستا لەو وێنانە دیارە ببێتە هۆی ئەوەی کە ڕاستەوخۆ بسووتێن و نیشینگە ژینگەیەکان لەدەست بدەن. تەبعەن هۆکارەکانی کەوتنەوەی ئاگر لە کوردستانا یانی هەمەجۆرە دەستی بە تایبەتی زۆربەی دەستی مرۆییە بۆ نموونە کەسێک ئەچێت ئاگرێک کاتەوە بۆ چالێنانی ئیهمالیە کە ئاگرەکەوێتەوە یان جاری وایە دەستی ئەنقەزەت بۆ نموونە کەسێک لە ڕقی کەسێکی کە یان بۆ نموونە ناوچەکانی ئێمە ناوچە سنووریەکانمان بە لوغم مین مین ڕێژ ڕێژ کراون کراوە بەڵێ. کاتێک کە ئەم لوغمە بە بەرازێکا تەقێتەوە بێتە هۆی ئاگرکەوتنەوە و بۆ نموونە لە شاخەکاندا ئێمە نەمامێکی زۆری بەڕوو هەیە یان بەڵێ. دارەکانی تر کە بە خۆڕسکی ڕواون لەوانەیە تەمەنی 20 ساڵ بێ 15 ساڵ بێ هەتا ئەگاتە داری ئەوەی کە تەمەنی 500 ساڵیشە ئێمە لەو دەرچوونە مەیدانیانەی کە کردوومانە لە کاتی ئاگرکەوتنەوە ئەبینین بە یەک جار هەمووی ئەسووتێ یانی دارێک چەنێک زەحمەتیت ئەبێ تا پێیەکا لەوانەیە لە هەر ئاگرکەوتنەوەیەکا بە هەزاران دار تۆ لە دەسێی کە ئەمە قەرەبووکردنەوەی ئاسان نییە و بەشێکە لەو هۆکارەی کە ئێمە ئەڵێن لە ماوەی 20 ساڵا نزیکەی 50% مان لە دەست داوە هۆکارەکە سەرەکیەکە ئاگرکەوتنەوەیە و لەم ساڵانەی دواییشا بە تایبەتی ئەمساڵ ئاگرکەوتنەوە زۆر زۆر بوو یانی ئەمە واکە ئێمە لانەیە لە ماوەیەکی کەما ئەوەشی کە هەمانە لە دەستی بدەین. زۆر جاز بە بەرپرسیارەتی ناکەین بەڕاستی بە کە تۆ لێسا بۆ نمونە لەم چیا گۆیژەی کە لە پشتمانەوە هەیە تۆ لە بە ئوتومبێلەکەتە ڕۆی یانی پاشماوەی جگەرەکەت هەڵەیتە دەرەوە تۆ نازانی دوایی چ کارەساتێکی لێکەوێت یانی ئەبێ خۆشمان وەکو هاوڵاتیان ئاگامان لێ بێ من بەڕاستیەوە ئەمەی کە لە دیمەنەکان ئەیبینم دەستخۆشی لە تۆ و لە هاوسەرەکەشت ئەکەم هەردووکتان بەیەکەوە. لە هەڵپاچینی درەختەکان کە لە سروشتی خۆیانان ئەمە کارێکی زۆر مرۆییە ئێمە ئەتوانین ئاوا بکەین نەک بچین مە هەوڵبەین خۆی بیسوتێنین. بەو بۆیە بەو شێوەمان لێکرەوە ئەمە نەمامێکی تەواو بووە بەڵام بەهۆی ئاگرەوە هەمووی سووتاوە سووتاوە. ئینجا ئەم سووتاوە لقە وشکەکانی تیا ئەمێنێتەوە وای لێکا کە بۆ ئاگری داهاتوو وەکو بەنزین وابێ ئیتر ڕاستە. ئەو نەمامە چەند ساڵ تەمەن بکا بۆ نمونە پێنج ساڵ لە شاخەکە ئاگر ناکەوێتەوە لە ساڵی شەشەما کە ئاگرە کەوێتەوە وای لێکا کە بسووتێ بۆیە توانی ئەو دارە کەم کەیتەوە و بیخەیتە سەر چەند لقێکی جوان بۆی باشە. ئەگەر ئاگریش هات بە سەریعی بە بنیا تێپەڕ بێت نەبێتە هۆی ئەوەی کە قەدی دارەکە بسووتێنێت زۆر یانی باش. ئەوە بۆ بۆ ئەو کارەیە. مامۆستا دەستان خۆش. سۆران وەکو چالاکوانێکی بواری ژینگەیی جگە لەوەی کە خۆتان چالاکیە مەیدانیەکان ئەنجام مەیەن تا چەند هەوڵتان ناوە ئەم هۆشداریە بگوازنەوە بۆ نێو کۆمەڵگاش لە ڕێگەی سمینار و کۆڕەوە بێت؟ خۆی ئەوەی ئێمە لەسەر هەم لەسەر ئاستی بۆ نمونە بگا بە خەڵک لە سۆشیال میدیای خۆمانە هەوڵمان یاوە بۆ لە بەرنامە و دیدارەکانە ئەوەنەی پێمان کرابێت ڕۆشتوین و بە هەمان شێوە لەسەر ئاستی حکومەتیش هەر هەوڵمان ناوە بۆ نمونە لەگەڵ دەستەی ژینگە و لەگەڵ لایەنەکانی تری حکومەتە بەڕاستی ئێمە پێمان وایە کرۆکی چارەسەرەکە لە خەڵکەوەیە یانی ئەگەر تۆ لە جگەرەکە تا ئیهمالی نەکەی ئەگەر کە ئەچیتە دەرەوە بۆ چالێنانێک لە شوێنێکی باشا بۆ نمونە دوای ئاگر دڵنیا بیتەوە لە بکەیتەوە. کوژانەوەی ئاگرەکە لە پاش جێهێشتنی. ڕاستە. بەڵێ ئەمانە هەمووی ئەگەر خەڵکەکە خۆی هۆشیاری هەبێ یانی هیچ پێویست بەوە ناکا دوایی بۆ نمونە سەیرەکەی تیمی شارێک خەریکی ئاگری کەسێکە بێتەوە کە جگەرێکی فڕێیاوە کەچی ناتوانێ بیکوژێنێتەوە یانی شتەکان هەمووی لە هۆشیاری خەڵکەوە سەرچاوە ئەگرێ هەم بە هەمان شێوە بۆ نمونە لە مەوزوعی ڕاوکردنا یان بابەتەکانی ترا ئەگەر خەڵک هۆشیاری هەبێ شتەکان زۆر ئاسانتر ئەچێ. باشە مامۆستا لەگەڵ ئەوەی کە هەمیشە ئێمە ئەم سروشتەی خۆمان هەیە و ئەمانەوێ لە وەرزێکی تایبەتا نەمام بنێژین ئەمانەوێ جوانتر و سەوزتری کەین بەڵام لەم وەرزەیا کە وەرزێکی زۆر هەستیارە بۆ ئاگر کەوتنەوە لەوانەیە زۆر جار بە هەر هۆکارێ بێ ڕێژەیەکی زۆر دۆنم زەوی ئەسوتێ ڕاستە. ئایا پێش ئەوە ئێسا بۆ نمونە ئەمساڵ هەوڵیان نا ئەوەی کە لە پشمانەوە لە چیای گۆیژەی بینی ئاگربڕیان دروست کرد ئاگربڕانیان دروست کرد بۆی ئەگەر ئاگریش کەوتەوە ڕووبەرێکی کەم بسووتێت یانی گرفت بۆ درەختەکان دروست نەکات لە دوای ئەم ئاگر بڕەوە پێویستە چی بکرێ یانی پێش ئەوەی ئێمە ڕووبەڕووی کارەساتەکە بینەوە با پلانێکمان هەبێ بۆی کە زیانی زۆرمان ڕاستە بەر نەکەوێت. ئەوەی ئێمە بۆ نمونە وەکو چالاکوانێکی بواری ژینگە ئەیبینین لەسەر ئاستی حکومەت گرنگی کەم دراوە بە دارستانە سروشتیەکان و بە هەمان شێوە بۆ ئاگربڕ تۆ ئەتوانی بۆ دارستانە دەستکردەکانی بکەی بەڵام ئەگەر بتەوێ بۆ دارستانە سروشتەکانی بکەی کولفەیەکی زۆر زۆرەوێ کە لە ئێستا حکومەت سەپۆرتی ئەو کولفە ناکا و جگە لەوەش بەڕاستی ئێمە پێمان وایە پێویستە تیمی تایبەت لە هەر ناوچەیەکە بۆ نمونە تیمێکی تایبەت هەبێ بە کوژاندنەوەی ئاگری دارستانەکان. هەندێ ناوچە ئێستا ئەمە مامۆستای بینی ئەمەی کە لە دیمەنەکانە ئەمە چیای گۆیژە ئەم شێوازە ئاگربڕیان دروست کردووە لەوانەیە زۆر جار ئۆتۆمبێلەکان فریا نەکەون ئۆتۆمبێلانەی کە ئاگرە کوژێننەوە بەڵام بەشێکی بەڵام کەمی نا ئەمە ئەسوتێت. بەشێکی شتێکی کەمی زۆر زۆر ئەگەر باشە. ئەمە زیاتر پەرە بسەنێت چونکە بە تایبەتی ئێمە لەم ماوەی ڕابردووە بەڵێ. لەسەر بڕیاری سەرۆک پاڤڵ تاڵەبانی بڕیاری بەڵێ. یەک ملیۆن نەمامیە لەناو شار و شارۆچکەکانا و بەڵێ. چیای گۆیژە و هەندێ لە ناوچەکانی تریش کە ئەم بڕیارە درا و جێبەجێ بکرێ ئەبێ خۆ پارێزگاری لێ بکەی خۆر ڕاستە. نەمامەکە نیە بینێژی ئێمە چەندین ڕاستە. جار گفتوگۆشمان بەڵێ. کردووە لەسەر ئەوەی کە ئەبێ ئاو بدرێ ئەبێ خزمەت بکرێ ئەبێ بە شێوە بیپارێزی کە گەشە بکات ئەم ئاگربڕە بەشێکە لە پاراستنی چی کە بکەین بۆی کە ئەو نەمامانەمان لە دەست نەچێت؟ خۆی ئاگربڕەکە شتێکی باشە بەڵام باشە. کە ئەوەی هەیە تۆ ڕووداوی ئاگرکەوتنەوەت هەر ئەبێت یانی پێویستە تیمێکی باشی ڕاهێنراو هەبێت تایبەت بێ بە کوژانەوەی ئاگری دارستانەکان یانی ئێستا ئەوەی هەیە بۆ نمونە لەم ئاگرەی کە لەم چەند ڕۆژەی ڕابردوو لە شاخی گڵەزەردە کەوتەوە یانی سەیرەکرد تیمی بەرگری شارستانی زۆر بە دڵسۆزانە لەوێ بوون بەڵام بۆ نمونە لەوانەیە ئەو کەسە ڕاهێنراوی ڕاهێنانی پێکرابێ بۆ کوژاندنەوەی ئاگری ماڵێک ئاگری باڵەخانەیەک بەڵام کە ئەچێتە ئەوێ شاخێکە زۆر زۆر جیاوازترە ڕاستە. یانی بۆیە بۆ نمونە بۆ هەر شارێ پێویستە تیمێکی موختەس هەبێت تەنها بۆ بۆ کوژاندنەوەی ئاگری دارستانە سروشتیەکان ئیتر لەو لاشەوە پێویستە حکومەت ئیمکانیەتی ئەوانەی بۆ دابین کا حەتا یانی هەر لە بەسیترین ئامێرەوە تا ئاگات بەوەی کە بۆ نمونە کۆپتەری ئاگرکوژێنەوە دابین بکرێ یانی بزانین چارەسەرەکان چیە چونکە شێوازی ئاگرکەوتنەوە لە وڵاتی ئێمەیا جیاوازە لەوەی کە لە ئەوروپا هەیە بۆ نمونە کە لە ئەوروپا یان لەو وڵاتانەی تر کە دارستان ئەسووتێ تەواوی دارستانەکە ئەسووتێ بۆ نمونە دارستانی سنەوبەرە دارەکانیش ئەسووتێن بەڵام ڕاستە. ئەوەی لای ئێمە هەیە پوش و پەڵاشەکەیە کە ئەبێتە هۆی گواستنەوەی ئاگرەکە یانی بۆ نەدارێکی بەڕوو زەحمەتە خۆی بە تەواوی بسووتێ بۆیە ئەگەر بیری لێ بکرێتەوە چارەسەرکردنەکەی ئەوەندە قورس نییە و جگە لەوە بۆ نمونە چەندین جۆری ئامێر هەیە کە بۆ یەکێک لەو ئامێرانە ئامێری گڕکپی پێوترێ کە ئامیرێکی هەوایە ئەمە هەوایەکی سەریعە لە ئاگرەکە ئەمە شتێکی باشە بەڵام وەکو پێویست بۆ نمونە بۆ تیمەکان دابین نەکراوە. بەڵام باشترین چارەسەر ئەوەیە کە لە هەر ناوچەیەک بە تایبەتی ئەو شوێنانەی ئاگری زۆر تیاکەوێتەوە تیمێکی موختەس دابنرێت کە ئەم تیمە چەند ساڵێک بەشدار بوون لە ئاگرکوژانەوە خۆیان ئەزموونێکی زۆر باش وەرەگرن و ئەکرێ زۆر بە ئاسانی کۆنترۆڵی ئاگرەکان بکەن. زۆر باشە ئەو یاسایانەی کە یاسای دارستانە هەمان تا چەند هاوڵاتیان ئەو یاسایانە جێبەجێ ئەکەن؟ بەڵێ ئێستا بۆ نمونە بۆ سووتانی دارستانەکان بۆنە هەم ڕێنمایی هەیە هەم سزا هەیە هەم یاسا هەیە بەڵام بەڵام جێبەجێ کرێن؟ تا ڕادێکی کەم جێبەجێ ئەکرێ و جگە لەوە یانی ئاسان نییە تۆ ئەو کەسە بدۆزیتەوە کە دارستانەکەی ئاگرداوە یانی بە تایبەتی لەو لەو کەسانەی کە بە ئەنقەست ئەیکەن یان بۆ نمونە سەیرەکەی لە قەراغ جادەیەکا شۆفێرەکە جگەرەیەک فڕێیا تۆ پێی نازانیت نازانی کەسەکە کێیە بۆیە وەکو وتم باشترین شت ئەوەیە ئێمە هەم هۆشیاریەکە خۆمان ئیشی زۆر بەرپرسیارێتی باشی لەسەر هەڵبگرین. بکرێ بەڵێ و دوای ئەوەش ئێمە لە وڵاتەکەمانا ئەگەر خەڵکیش هیچ ئاگر نەکاتەوە تۆ مینت هەیە ئاگرت لە سنوورەکانەوە ڕاستە. بۆیەت ئەبێ هەر حسابی ئەوە بکەی کە ئاگرکەوتنەوە ئەبێ و ئەبێ پلانێکی باشی بۆ دابنێی بۆی بتوانی کۆنتڕۆڵی بکەی. ڕاستە بە زۆر هیوای ئەوەی باشە. کە هەموومان هۆشیاریمان هەبێ و پارێزگاری لە ژینگە و گیانلەبەرەکانی ناو سروشتەکەمان بکەین چونکە ئەو ژینگە و گیانلەبەرانەش ئەبنە ئەوەی کە ژینگەکەمان جوانتر و سەوزتر بێت و گەشاوەتر بێت. دووبارە سوپاس بۆ تۆ مامۆستا. زۆر سوپاس بۆ سوپاس بۆ سوپاس بۆ ئێوەش. ئامادەبوونت. زۆر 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 خۆشحاڵم. سوپاس. سوپاس. سوپاس بۆ زۆر زۆر بەخێر میوانداریکەتان. بێی. سوپاس. زۆر سوپاس.